داستانی ئێشقی شێخ فەرخ و خاتوو ئەستێ لە پشدەر. چیرۆکی ئەوینی ئەولیایەک. شاری قەڵادزێی کوردستانەکەم مایەی شانازی و جێی ژیانەکەم. چواردەورت باخ و سەر ئاو و کانی پڕە لە خۆشی و دیمەنی جوانی. سبەی سەیرانە شێخ فەرخ و ڕیشوان ڕازاونەتەوە بە گوڵی زەرد و جوان. شارە خۆشەکەی ناوچەی پشدەرم. شاری قەڵادزێی کوردستانەکەم، مایەی شانازی و جێی ژیانەکەم، چواردەورت باغ و سەراو و کانی، پڕە لە خۆشی و دیمەنی جوانی. سبەی سەیرانە شێخ فەرخ و ڕیشوان. ڕازاوەتەوە بە گوڵی زەرد و جوان. لە سنووری دەڤەری پشدەردا لە داودیەی سەر بە شاری قەڵادزە داستانێکی گەورەی عاشقانە هەیە کە نەک هەر کورد بەڵکو گەڕیدەی ئەڵمانی بە ناوی ئۆسکار مان لە ساڵی 1903 وە لە دەمی دێهاتییەکی حیکایەتخوان و بەیتبێژی موکریان ئەو چیرۆکەی تۆمار کردووە لە کۆنووسێکدا بە ناوی توحفەی موزەففەریە. دوابەدوای ئەو و دوای ساڵانێک شاعیری گەورە لە دڵی خەڵک و هەژار لە واقعی ئابووری و دەوڵەمەند لە سەرمایەی شیعری، هێمنی موکریانی هێناویەتیە سەر باری کوردیەکەی. هەر گەل و نەتەوەیەک پێزانینی بۆ فۆلکلۆر و ئەدەبی خۆی نەبێت، ئەوا نابێت چاوەڕێی ئەوە بکات گەلانی تر ڕێز لە ئەدەبیاتەکەی بگرن. لە داستان و چیرۆکی وەهادا دەیان ئاماژەگەلی ورد هەن کە ئەدەبیاتی کورد گەر پێش ئەدەبیاتی جیهان نەبێ ئەوا خوارتر نییە، چونکە بە بەردەوام ئەو داستان و چیرۆکانەی کورد وەرگێڕدراون بۆ دەیان زمانی جیهانی. لە ڕاپۆرتی ئەم جارەدا لە پەیجی ڕۆژ لا لە داستانێکی تری عاشقانەی کورد دەکەینەوە، ئەویش چیرۆکی عەشقی شێخ فەرخ و خاتوو ئەستییە کە بووەتە ویردی خۆشەویستی و لەسەر دەمی هەمووان دەبیسترێت. ئەگەر مانگم نەدەبوو بەیەکە خودا دەڕزخانم دەچوو پێ و بەلەکە ئەگەر مانگم نەدەبوو بەدووا خودا دەڕزخانم دەچوو. کورتەیەک لە چیرۆکی شێخ فەرخ و خاتوو ئەستی لە سنووری ئیدارەی ڕاپەڕینی ئێستا و لە دەڤەری پشدەر لە گوندی داودیەی سەر بە شاری قەڵادزە بە نزیکەیی 400 ساڵ لەمەوبەر و بەپێی هەندێک سەرچاوە و گێڕانەوەی تر 500 ساڵ پێش ئێستا چیرۆکێکی خۆشەویستی لەو سنوورە بوونی هەبووە. ڕووداوەکانی ناو ئەو چیرۆکی خۆشەویستییە سنووری جوگرافی ناوچەکەیان تێپەڕاندووە و بە هەموو کوردستاندا بڵاو بوونەتەوە. وەک بەیت و داستان لە هەموو گۆشەیەکی نیشتیمانەوە دەچڕا و دەدرا بە گوێچکەی هەموواندا. دەقی چیرۆکەکە بە پێی هەندێک گێڕانەوە، مامادین پیاوێکی خەڵکی گوندی داودیە بوو، دوانزە کوڕی هەبوو، یەک بە دوای یەک هەر دوانزەیان مردن. لە تەمەنی پیریدا خودا کوڕێکی پێ دا و ناوی لێ نا فەرخە. ئەو منداڵە هەر لە تەمەنی زۆر بچووکەوە وەک پەرجوو کەوتۆتە قسەکردن. لەو کاتەوە بنەماڵەکەی ترسیان لێ دروست دەبێت کە ئەو بابەتە بەناو دەسەڵاتداریەتی عوسمانییەکاندا بڵاو ببێتەوە و لە داهاتوو کێشەیان بۆ دروست بکات. برا گەورەی مامادین کە ناوی مام خەلیفەیە بڕیار دەدات ئەو منداڵە کە شێخ فەرخی ناوە هەڵبداتە ناو تەویلەی ئەسپ و گوێدرێژەکانەوە تاکو بەر قاچ یان لاقی ئەو ئاژەڵانە بکەوێ و بەسمەکانیان پانی بکەنەوە. بەڵام ئەوەی قەدەر بوو شتێکی تر بوو. ئاژەڵەکان لە شوێن ئەوەی ببنە مایەی مەترسی، بوونە پارێزەری و چواردەوریان گرت و داڵدەیان دا. ئەو دیمەنە هێندەی تر بووە مایەی شۆک بۆ خەڵکەکە و هەمووان باوەڕیان هێنا کە ئەو منداڵە لە داهاتوودا دەبێتە پیاوچاک و کەسێکی بەناوبانگ. دوای گەورەبوونی شێخ فەرخ تا دەهات نیشانەی زیاتری لێ دەردەکەوت، بە تایبەتی لە بابەتی کەرامەت، کە پێش وادە باسی لە ڕوودانی هەندێک شت دەکرد و ڕوویان دەدا. دوای ساڵانێک شێخ فەرخ عاشقی کچێک دەبێت بە ناوی خاتوو ئەستی، بەڵام بنەماڵەی خاتوو ئەستی بڕیاریان داوە کچەکەیان بدەنە ئەو شوانەی کە بڕیاری دابوو 5 ساڵ ئاگاداری مەڕ و ماڵاتەکانیان بێت، بەڵام هیچ یەکێک لە خاتوو ئەستی و شێخ فەرخ دەستبەرداری عەشقەکەی خۆیان نەبوون. بەڵام دوای ئەوەی عیشقەکەیان لەلای براکانی خاتوو ئەستی ئاشکرا دەبێت، ئەوا شێخ فەرخ لەبەر ترسی براکانی داودیە بەجێ دەهێڵێ و ڕوو دەکاتە شام. بەڵام خاتوو ئەستێ لەبیر ناکات و چەندان نامەی بۆ دەنێرێت. شێخ فەرخ بەردەوام لای دۆستەکانی وتوویەتی خاتوو ئەستێ بەشێکە لە چارەنووسی ئەو. شێخ فەرخ لە شامەوە خەبەری نەخۆشکەوتنی خاتوو ئەستێی پێ دەگات، بڕیار دەدات بگەڕێتەوە. کاتێک ڕێگەی بەرەو داودیە گرتە بەر، لەبەر ئاواییەکە کۆمەڵێک منداڵ خەریکی یاریکردن بوون. شێخ فەرخ هەواڵی ناو داودیەیان لێ دەپرسێت. ئەوانیش دەڵێن خاتوو ئەستی زۆر نەخۆشە و خەریکە دەمرێت. لەو کاتەدا شێخ فەرخ بە دڵتەنگییەوە ئەو چەپکە گوڵە بەیبوونەی هەڵیگرتبوو لەبەر کەمەریدا فڕێی دەدا. دواتر ئەو شوێنە بەهۆی سەوزبوونەوەی گوڵە بەیبوونەکان ناوی لێنرا کانی بەیبوون. پاشان شێخ فەرخ چاوی دەکەوێت بە شێخ شوان یان زەنوون کە شوانی کۆنی ئەوان بوو. شێخ شوان دڵنەوایی شێخ فەرخی کرد. لە حەقی ئەمە شێخ فەرخ خۆشەویستیەکی زۆری بۆ هەبوو، پاشان وەسیەتی کرد دوای مەرگی، شێخ شوان بکەنە دەروازە، واتە هەر کەس ویستی بگاتە شێخ فەرخ دەبێت بە شێخ شواندا تێپەڕ ببێت. دواتر هەواڵی مەرگی خاتوو ئەستێ بەهۆی نەخۆشیەکەیەوە بڵاو دەبێتەوە و سەرەنجام بۆ هەمیشە بە حەسرەتی بەیەکنەگەیشتنی ئێشقەکەیان شێخ فەرخیش سەردەنێتەوە. شێخ فەرخ و خاتوو ئەستێ لە دواییدا بە خاک دەسپێردرێن. لە ئێستادا خەڵک پەیتا پەیتا سەردانی دەکات، هەندێکیان وەک ئیماندار و پیاوچاک، هەندێکی تر وەک قیبلەی ئەوین و موحیبەت و عیشق ڕووی تێدەکەن و دەڕۆن و پەیمانی عیشق بە یەکتری دەدەن، ئەمە سەرباری ئەوەی ئەو ناوچەیە شوێنێکی گەشتیاریشە لە سنووری پشدەر و هەر کەس سەردانی ئەو دەڤەرە بکات دەبێت بەناو دیواری لە بەرد هەڵچنراوی ئەو ئارامگەیە ڕەت بێت و بگاتە لای مەزاری شێخ فەرخ و خاتوو ئەستێ. محەمەد جەزای هونەرمەند لە لاواندنەوەیەکدا بۆ قەڵادزە، شیعرەکەی ئەحمەد شیوای شاعیر دەکاتە گۆرانی و دیسان شێخ فەرخ دەداتەوە بە گوێی هەموو.